بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الكرام وتابعیهم بإحسان إلی یوم الدین ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. زانای پایەبەرز ئیمامی نەوەوی لە کتێبی بستان العارفین و سبیل الزاهدین کە یەکێک لە کتێبە زۆر نایابەکان و شاکارە زۆر گەورەکان کۆمەڵێ بابەتی زۆر دەقیقی تەسکیە و تەربیەی نەفسمان بۆ باسک. ئەم بابەتە طبعا لە چەندین کتێبە ئەم مۆزوعانە دووبارە بۆتەوە، ئینسان کە ئەچێتە خزمەتیان وەک وایە چەندین دکتۆر ببینێ، لەوە ئەچێ قسەی یەکێکیان دەرمان یەکێکیان ببێتە ساڕێژکەر بۆ ئەو برینەی کە هەیەتی. بۆیە ئەم پیاوە گەورانە کاتی ئینسان لە خزمەت کەلیماتیانە ئەوەستێ وا بێنێتە پێش چاوی خۆی کە لە خزمەت ئیمامی نەوەوی وەستاوە، هەندێ دەردی دڵی هەیە ئیمامی نەوەوی ئەیەوێت چارەسەری کە. ئەبەو نەزەریەتەوە ئینسان ئیسفادە لەم زانا گەورانە ئەکات و ئەم ئەولیا گەورانە ئەکا. لە دەرسانی پێشوا باسی فەضلی نیەت و مهمەی نیەت بۆ ئینسانی ئیماندار و باسی سدقمان کرد. ئەمڕۆ باسی شتێکی سەیرمان بۆ ئەکا ئیمامی نەوەوی، باسی ئامادەگی نیەت لە کاتی کردەوەکانە، حال العمل، ئەو کاتەی کە تۆ هەر ئیشێ ئەکەی لە ژیانا نیەتت هێناوە، نیەتەکەت حازرە لەو کاتە، ئەفەرمێ بزانە انه ينبغي لمن اراد شيئا من الطاعات، هەر کەس هەر جۆرە تاعەتێ بیەوێ بکا وان قل با زۆر کەمیش بێ تاعەتەکە واجبە لەسەری ان يستحضر النیە، ئەبێ نیەتەکەی حازر بێ. نیەتەکە چییە؟ چۆن حازر بێ؟ ئەفەرمێ وهو ان يقصد بعمله رضا الله عز وجل عنه، ئەفەرمێ ئەبێ مەبەستی تەنها ڕەزامەندی خودا بێ، تەنها بیەوێ خوا لە خۆی ڕازی کا، وتكون نیته حال العمل، نابێ نیەتەکەی پێشتر بێ یا دواتر بێ، لە کاتی کردنی ئیشەکە ئەبێ ئەو نیەتەی هەبێ، ئەبێ کردەوەی ئێمە لەگەڵ نیەتی ئێمە یەک بێ. موسڵمان لە خەیاڵا ناژی، ئیشێ بکات و فیکری لە شوێنێ تر بێ، لەو کاتەی ئەو ئیشە ئەکا فیکری لەگەڵ ئەو ئیشە. ئەفەرمێ هەرچی عیباداتە ئەمە لە خۆ ئەگرێ. باشە نوێژەکەی لە کاتی نوێژەکە ئەبێ نیەتت هەبێ ئەم نوێژە لە پێناوی خوا ئەکەم. ڕۆژوو هەروە باشە دەستنوێژ هەر ئاوها تەیموم باشە تۆزە دەی لە دەموچاو و لە قۆڵەکە هەر ئاوها ئیعتیکاف مانەوە لە مزگەوتە هەروە حەج ئەچی حەجی ماڵی خوا ئەکەی هەروا ئەبێ نیەتت هەبێ زەکات دەرەکەی سەدەقە دەرەکەی ئەبێ ئەوەت هەبێ نیەتت هەبێ وقضاء الحوائج کارێکە ئی کاتێک کە ئیش بۆ خەڵک ئەەکەی طبعا ئینسانەکان هەموو ئیشمان بە یەکترە هیچ ئینسانێک نییە خۆی بە تەنها بتوانێت لەسەر زەویا بژی، ئیشمان بە یەکتر ئەبێ، ئیشی یەکتر ڕائەپەڕێنین. ئەفەرمێ کاتێک کە ئیشی خەڵک ڕاپەڕێنێ بێ نیەتت هەبێ. ئێوە فەقێن لەگەڵ یەکترە لە فەقیەتیە ئەبێ ئیش بۆ یەکتر بکەن. ئێم بە بیرمە لە زەمانی ئێمە لە فەقیەتیە فەقێ وا هەبوو لە بری ڕەفیقەکەی جلی ڕەفیقەکەی ئەشۆری. باشە بە بیرمە ئێمە یەک وتومان هەبوو لە ماڵەوە باوکی خۆ باوکم وەختی خۆی لە عسکریە دوو وتوی هێنا بوو، جا وتوی ئەو زەمان وەکو ئێستا نەبوو، ئەبوایە بە دەست ئاو بوەشانایە وتوو تەکرد و ئاوا ئاوا نەبوو ئاوەکەی تێ بکەی. اینجا ئەگەر کارەباش نەبووە هەر ئەبوو وتوەکە دەخستە سەر سۆبە یا عەلادین، کاتە گەرم تەکرد جەکانە پێ وتوە کرد فەقێ بەوە زیاتر کارەبا چونکە زۆر کەم بوو لە زەمەنی گرانیەکە. چەندین جار بووە فەقێ مەسەن جلی فەقێکەی تری وتوو کردو حاجەی براکەی کە ئەو فریا نەکەوتووە ئەم جێبەجێی کردووە، کە ئەمە زۆر گرنگە لە حەیاتی فەقێ ڕەنگ بداتەوە کە ئیشەکان یەکتر جێبەجێکەن، حاجەی یەکتر جێبەجێکەن. ئەو فەقێ ئیشێکی ئەوەی جێبەجێکەم، ئەوی تر ئیشێکی بە دەمیەوە ئەڕۆم، چونکە تەبایی و برایەتێکی بێ زۆر بەهێز لە بەینی فەقێکانا هەبێ، ئیحتراماتی زۆر گەورە. بۆیە ئەفەرمێ کاتێ حەوائیجی خەڵک بەڕێوە ئەبەی، دراوسێیەکت تەڵەبی شتێکت لێ ئەکا بۆی جێبەجێ، هەر جۆرێک لە جۆرەکان، تۆ لەو کاتە نیەت بێنە، با دڵت حازر بێ، دڵت ئاگای لە خۆی بێ کە تۆ ئەم ئیشە لەبەر خاتری خوا ئەکەی. وعیادة المریض، کەسێ نەخۆشە ئەچی بۆ لای. اتباع الجنازە، کەسێ مردووە بە دوای جەنازەکەی ئەکەوی بۆ سەر قەبران. هەموو ئەمانە ئەبێ نیەتت حازر بێ، ئەگەر نا ئەجر وەرناگری. و ابتداء السلام ئەچی بۆ لای جەماعەتێ یەکەم جار تۆ واجبە لەسەرت تۆ سەلامەکەی باشە سوننەتە سەلامەکەی واجبە جوابت ئەدەنەوە و رده جوابەکەی ئەبێ نیەتت هەبێ ئەم سەلامە خوایە لەبەر خاتی تۆ ئەیکەم ئەم جوابە لەبەر خاتی تۆ ئەدەمەوە و تشمیت العاطس ئەگەر کەسێک هات پژمی ناڵێ الحمدلله تۆش ئەڵێ یرحمک ئەوە تشمیت ئەوەیە تشمیتی عاطسە ئەفەرمێ عەینەن ئەوەش نیەت بێنە خوایە لەبەر خاتی تۆ بە دڵ نابێ ئولفەت بگرین ئێستا یرحمک اللە زۆر گەورەیە یهدیک اللە هەر زۆر زۆر گەورەیە ئەزانی کەسێک کە ئەپژمێ ئەڵێ الحمدلله ئەبێ دڵی بە ئاگا بێ خوا سوپاس بۆ تۆ کەسێک تر لەو لاوە ئەڵێ یرحمک اللە ئەی خوا ڕەحمت پێ بکە دوعای بۆ ئەکا ئەمیش ئەڵێ یهدیک اللە ویصلح بال نابێ بڵێ یهدیەکە ئەوە غەڵەتە بڵێ یهدیک اللە ویصلح بالک ئەی خوا بۆ خاتری گەورەی خۆی هیدایەتت بدا و باڵ و حاڵت چاک کا ئیسڵاحی بال زۆر گەورەیە یعنی ئیتر هیچ ئیشت بە کەس نامێنێ ئیشی بەس بە خوا ئەبێ بۆی ئەفەرمێ طبعا ئەوە لە کوردە ئێمە هەر ڕاهاتوین ئەڵێ یهدیەک اللە یهدیە منصوبە ئێوە ئەزانن ئەبێ هەر فعلێکی مضارع منصوب بێ ئەبێ ناسیبەیەکە بێ لێ هیچ ناسیبە نیە فعلی مضارعەکە چییە مەرفوع ئەبێ بڵێ یهدیک اللە باشە ئەوە تەناگا لێ بێ ڕوکو ملاحظە چونکە بە عام کورد ڕاهاتوین ئەڵێن یهدیەک اللە غەڵەت باشە کە ئەڵێ یهدیک اللە یا یهدیکم اللە یا بە ئافرەتێک یهدیک اللە مەسەلەن ئەمە ئەڵێ چی کەسەکە مەسەلەن خوا هیدایەتی ئەم کەسە بدا بە دڵ بیڵێ بە ڕەزامەندی خوا خوایە باڵ و حاڵی چاک کە. ئینجا ئەفەرمێ، وئینکار المنکر، کەسێک ئەبینی خراپە ئەکا ڕێی لێ ئەگری. ڕەفیقێکت ئەبینی لە فەقێکان هەڵەیەک ئەکا ڕێگری لێ ئەکەی. برام ئەم هەڵە مەکە، ئەمە هەڵەیە، نابێ ئەمە بکەین. ئێمە تالیبی عیلمین. ئێمە خۆمان داوەتە خودا، ئێمە خۆمان فرۆشتووە بە خودا، کار بۆ خوا ئەکەین، نابێ ئەم هەڵانە بکەین. والامر بالمعروف شتێک ئەبینی چاکەیە برادەرەکە سەعی ناکا پێی ئەڵێ کاکە سەعی بکە وەرە با پێکەوە سەعی کەین وەرە با پێکەوە مراجعە کەینەوە هاوکاری ئەکەی هەم فەرمان بە چاکەشی لەگەڵا ئەکەی یا هەڵەیەکی هەیە بۆی ڕاست دەکەیتەوە باشە هەموو ئەمە بە ئەجر و فەزل بۆ تۆ ئەنووسرێ بە مەرجێ ڕەزامەندی خوا لە نیەتەکەتە هەبێ و ئیجابەتی دەعوەتی کەسێ ئێمە دەعوەتەکە ئەڕۆین بۆ ماڵیان کاتێک کە جوابی ئەم دەعوەتە ئەدەیتەوە ئەچی خۆ تۆ خۆت نانی خۆت ئەخۆی بەس ئەبێ خوایە گیان لەبەر ئەوەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەمەی واجب کردووە من لەبەرەوە ئەڕۆم بۆیە ئەجر وەرئەگری وحضور مجالس العلم لە مەجلسی علما کاتێک کە دائەنیشی عەینەن ئەجرە بۆ نووسێ مەجالسی ذکر بەداخەوە مەجالسی ذکرمان نەماوە جاران ئەصحاب کۆ ئەبوونەوە یان وەرە بە ئیمانمان تازە کەن و لا اله الا الله یان ئەکرد استغفر الله یان ئەکرد پێکەوە کە فەقێ ئەبێ ئەمانەیان هەبێ مەجالەن لە فەقێتیە فەقێ ئەم حاڵەتانیان هەبوو کۆ ئەبوونەوە مەجلیسێکیان ساز ئەکرد تەنها استغفر اللە یان ئەکرد تەنها صەڵەواتیان ئەدا لەسەر یەکیان ئەنووسی ئەبێ ئەوە بکەین ئەبێ ئەم دوعایانە بخوێنین دوعاکانیان ئەنووسی هەمووی پێکەوە ئەیان خوێن لە سەعات ئەوەنەی شەوە مەسەن مەجالیسی ئەذکار کە ئینسان ئەچێتە مەجالیسی ذیکرەوە عەینەن بە هەمان چەشن ئەجر و پاداشت لەسەری وەرئەگرێ و زیارەتی الأخیار کەسە باشەکان لەناو کۆمەڵگا هەمیشە بێ خەڵک سەردانیان کەن باشە تەبعەن دائیمە لە هەموو کۆمەڵگایەکە خەڵکێک ئەبینی زۆر ئەهلی فەضلن ئەهلی چاکەکارین چاکاری پەخش ئەکەنەوە خەڵک ئەچێ زیارەتیان ئەکا ئەچێ بۆ لایان هەمووی بە ئەجر بۆیان ئەنووسرێ بەڵام ئەبێ نیەتەکە بێنی نیەت بێنی لە خوایە لەبەر خاتی تۆ ئەڕۆم والنفقة على الأهل والضيفان هەر سەدەقە و خێر و خێراتێ ئەکەی خواردن ئەدەی بە ڕەفیقەکەت بە ماڵ و مناڵ بە دایک و باوک یان بە میوان کە دێن حەمووی نیەتی لێ یەنی خوایە لەبەر تۆ ئەمە ئەکەم. وإکرام أهل الود وذوی الأرحام ئەهلی خۆشەویستی لەگەڵ یەکترە لەگەڵ ذوی الأرحام ئەوانەی کە خوای گەورە ڕەحمی لە بەینیانە دروست کردووە کاتێک کە ڕێز لە یەکتر ئەگرن ئەبێ نیەت بێن خوای لەبەر خاتی تۆ ئێستا ئێوە تقریبا ئەوە هەمووتان پێکەوە لەو حوجران چوار ڕۆژتر هەموو گەورە ئەبن ئێمەش هەروایە ئێستا کە گەورە بووین و ئەنواع گروپمان هەیە و فەقێ کۆنەکان کۆ ئەبینەوە هەموومان مەرج نیە هەمووی ببێتە مەلا مەرج نیە هەموو ئیمام و خەتیب و مەسەلەن مامۆستای زانکۆ ئاوا نیە جاری وا هەیە کەسی سادەی زۆر چاکی تیایە کەسی عالمی تیایە دانای کۆ ئەبینەوە بۆ چونکە ئەمە ئەهلی ودن ئەهلی خۆشەویستین ئەو ڕەفیقانەی لە مناڵیە ئینسان پەیانە ئەکا لە زەمەنی پاکیە قەت دەبیریان ناکە چونکە ئەو ئەهلی ودن ئەهلی خۆشەویستین یا ذوی الارحام کاتێک کە ڕێز لە یەکتر ئەگرن نیەت ئەهێنن خوای لەبەر تۆ ومذاکرة العلم والمناظرة فيه مذاکرە علم طبعا شتێکی زۆر مهمە لە فەقێیە ئەبێ یەکتری بیرخەنەوە لە مەسەلەی علمە. باشە ئادەی فڵان کەس وەرە با پێکەوە ئەحمەدی لەبەر کەینەوە تۆ دێڕێ بڵێ ئەو دێڕێ ئەو دێڕێ ئەو دێڕێ تاوێک ئەرێ با جورجانی مراجعە کەین و مذاکرە بکەینەوە پێ مذاک المذاکرە العلمیە باشە یان نا با بێن فتح القریب جارێ مراجعە کەینەوە لە بینی خۆمان بزانین ئەیزانین مثلا بناء الافعال مراجعە ئەکەینەوە نا مثلا مستەواکە بەرزە سیوطی با مراجعە کەینەوە بە بیرمە لە هەولێر چوومە مزگەوتێک کۆمەڵی مامۆستای ئاینی پیر هەر هەموو کۆ بوونەوە سەریان کردو بەیەکە زۆر پیر بوون کتێبێکە بە ناوی الکمال في الصرف ئەو کاتە و زەمانە پێیان وت بکمال یا الکمال فەرق ناکە هەر هەموو مەلاکان سەریان کردو بەیەکە ئەو کتێبە مراجعە کردەوە ئەو قسەیەکی ئەکرد ئەو مناقەشەی ئەکرد ئەو ئەو پێوتێ مذاکرە علمی شتەکان بیر یەکتر ئەخەنەوە لە ڕووی علمەوە ئینجا مناظرە مناظرەی علمی طبعا ئێستا مناظرە علمی بەداخەوە نەماوە ئەزان لە زمانی ئەبو یوسف و ئەبو حەنیفە و دواتر لە زمانی ئیمامی شافعی و زۆرێک لە زەمەنەکانی ترە هەموو تەعزیە و ئاهەنگێک کە هەڵگیرای بە مناظرە علمی هەڵگیرا طبعا مناظرە علمی ئادابی مناظرەمان هەیە مە ئەوە نییە دوو کەس وەکو کەڵەشێر لە ئەم تەلەفزیۆن و مەلەفزیۆنە یان چەلەحانەیەکەن لەگەڵ یەکترا پێڵێن debate okay debate. مونازەرەی عیلمی ئەبێ ئینسانەکان ئوسولیان هەبێ لەگەڵ یەکا چۆن قسە ئەکەن کۆمەڵێ با بڵێن مسلماتی زانستی هەیە پێکەوە پەخشی ئەکەن گفتوگۆی لەسەر ئەکەن ئەوە نییە ئەمیان بقیڕێن و دەنگ بەرز کاتەوە هەر لەخۆ قسەی لێرە بێنە قسەی لێ بێنە وەکو شێت و شتی زۆرێک لە debate ەکانی ئەمڕۆ لە کوردستان کە ئەیبینی هەستێرەکە ئەمانە مەجنون تەواو نین ئەیانێ مەوزوعێ باس کە ملیۆنە مەوزوع باس کەن هیچ ڕەبتی بە مەوزوعەکەوە نییە هەر قسە ئەکەن قسە ئەوە هیچ نییە. ئەوە ئەم زەمەنی عەلمانیەت و بەزمە ئەو شتەیان هێنایە ئاراوە بۆ مەشغوڵکردنی خەڵک. ئەگەرنا مونازەرەی زانستی جاران لە بەینی حوجرەکانی کوردستانیشا هەبوو، دوو حوجرە کە بە یەکتر ئەگەیشتن مونازەرەیان ئەکرد. یان دوو فەقێ کە بە یەکتر ئەگەیشتن ئەیان ئەدێ با بزانین کێمان شعری زۆرترمان لەبەرە، ئەو شعرێکی ئەوت، ئەو شعرێکی ئەوت، ئەو شعرێکی ئەوت. باشە مونازەرەیان ئەکرد. یان مەوزوعێکی عیلمیان ئەهێنا مەسەلەن وەرن کاکە با مونازەرە بکەین لە ئینە و ئەخەواتی ئینە، ئیتر قسەیان لەسەر ئینە و ئەخەواتی ئینە ئەکرد بە هەموو شێوازەکانی، چەند جار لە قورئانا هاتووە، مەعناکانی چییە، چۆنە، ئادەی چۆنە ئیعرابەکەی، ئایا ئینە هاتووە وشەی ئینە حەرفی مشبە بالفعلیش نەبێ؟ تەبعەن هاتووە ها لە عەرەبیە بە مەعنای ئەنین و گریان و ئەوانە دێ. وەلحاڵ سەیرەکەی موناقەشاتێکی عیلمی زۆر گەورە ئەکرا، مونازەرەیەکی زۆر گەورە ئەکرا، ئەمەش ئەگەر ئینسان ئەجرەکەی بۆ خوا بێ و ڕەزامەندی خوا بێ هەر ئەجری لەسەر وەرەگرێ. ڕاستە موناقەشەی عیلمی کراوە بەڵام ئەجری لەسەر وەرئەگرێ. و تکراره دووبارەکردنەوەی عیلمەکان ئەو کتێبە دووبارە ئەکەمەوە سێبارە ئەکەمەوە تا لەبەری ئەکەم جاری وا هەیە لە بەیانی تا ئێوارە خەریکی دوو دێڕی ئەحمەدی پێ لەبەر ناکرێ مراجعەی کەیت و خەریکی دوو ئایەتی پێ هەر تکراریەکەیت و هەر تکراریەکەیت هەمووی بە ئەجر بۆ تەنسە بە مەرجێ نیەتت خودا بێ. وتدریسه کاتێ ئەو دەرسانە ئەڵێیتەوە بە خەڵک هەر بە ئەجر بۆت نووسرێ. وتعلمه کە فێری علم ئەبی ئەبێ نیەتت وابێ لەبەر خاتی خوایە. وتعلیمه کە بە خەڵکی ئەڵێیتەوە خەڵک فێری علم ئەکەی هەر ئەبێ نیەتت بۆ خوا بێ. ومطالعته کاتێ کتێبێ بەدەستەوە ئەگری فەقێ ئەم زەمانە مطالعەیان زۆر کەم ئەبێ کتێب بخوێنیتەوە بەردەوام کتێبی عەرەبی ئەو کتێبە تەواوکەم ئەوی تر ئەوی تر دەی کاتێک ئەزانی عەرەبیەکی باش فێرەبی. چۆن ئینسان مەسەلەن هەر دانیشێ بۆ نمونە هەر سەیری ئیفلام کارتۆنی عەرەبی کە دوای فێری عەرەبی ئەبێ کتێبیش ئەوهایە بخوێنەرەوە بخوێنە کاتێ ئەزانی فێری عەرەبی بوویت بەتایبەتی گەر یەکەم جار چیرۆک و داستان و ژیانی کەڵە پیاوانی ئیسلام و ئەوانە بە عەرەبی بخوێنەوە هەمووتان فێری عەرەبی ئەبن مطالعە زۆر مهمە ئەبێ نیەتت لەبەر خاتی خوا بێ وە کتابەتی ئەسەوە کتێبەکان لەبەر دەستانە جارێ من ئەڵێم ئەو کەلیمە بەمانای ئەوەیە یەکێکتان هەڵەسێ ئەینووسێ ئەبێ نیەتی وابێ خوایە لەبەر خاتی تۆ ئەم تۆزەم نووسی و تصنیفه ئێوە مەزانن هەر ئاوا ئەمێنەوە ئەبنە مصنف نووسەری گەورە گەورە کتێب ئەنووسن بۆ خزمەتی ئیسلام ئەبێ نیەتتان وەها بێ کە ئەم کتێب بۆ خوا ئەنووسن ئەجری لەسەر وەرەگرن والفتاوى ئینجا خەڵک یان پرسیارتان لێ ئەکەن ئەنواع و ئەشکاڵەوە جواب بدەنەوە ئەبێ بەس لەبەر خاتی خوا جواب بدەنەوە هیچ مەبەستێک نە وەڵا بە خەڵک بڵێن عالمە جوابی هەموو پرسیار بدەم ناوەڵا هەرچیم زانی جواب بدەمەوە چیم نەزانی جواب نادەمەوە ئەچم ئەگەڕێم پرسیارەکەم ئەیدۆزمەوە پیان ئەڵێم بۆیە فتوا جێی ئەوەی ئینسان نیەتی تیا بێنێ نیەتێکی ساغ خوا لەبەر خاتی تۆ ئەم فتوایە ئەدەم ئەم بڕیارە ئەدەم بەیانی مەسەلەن پرسیارێک مەسەلەن ئەتەوێت جواب بدەیتەوە خەڵک تووشی غەڵەت نەبێ ئە کامێرەیەک دانراوە قسەی بۆ ئەکەی ئەتەوێت فتوای ڕێککەیتەوە باشە یان فتوایەک بدەی خوایە بەس لەبەر خاتی تۆ. ئەم کەلیماتە لە زمانم دێت و فەتوا ئەدەم لەسەری. نەک هەر ئەمانە، هەرچی کردەوەی تۆ هەیە لە ژیانا هاوێنەی ئەمانە هەمووی پێویستی بە نیەت هەیە. ئەبێت دڵت ئاگای لە خۆی بێ. حتى ينبغي له إذا أكل أو شرب أو نام کاتێک کە خواردت، کاتێک کە خواردتەوە، کاتێک کە خەوتی، هەمووی ئەبێ نیەتی لێ بێنی بۆی بە ئەجر بۆت بنووسرێ. أن يقصد بذلك التقوي على طاعة الله ئەبێ نیەتت وابێ خوایە من بۆیە ئەم شتە ئەخۆم بۆی بەهێز بم خزمەتی دینەکەت کەم. بۆیە ئەخەوم ئیسراحەتێکم هەڵسم خزمەتی دینەکەت کەم تاعەتی تۆ جێبەجێ کەم باشە ئەمەوێ لاشەم ئیسراحەتێ بکە بۆی نەشاڵتی تیابێ لە پێناوی عەبدایەتی تۆیا سەرفی بکەم حتا ئەگەر پیاوێک ها سەرجێی لەگەڵ خێزانی خۆیان کرد ئەوێ مافی خێزانەکەی بدە خوای گەورە ئەولادی ساڵحی پێ عەتاکە خۆی لە حەرامەکان بپارێزێ هەمووی فکری خۆی لە حەرام بپارێزێ هەمووی بە ئەجر بۆ ئەنووسێ نیەتە هێنێت و فەزڵی بەرەکەی. ئەفەرمێ، فمن حرم النیە ئیمامی نەووی فی هذه الاعمال هەر کەس نیەتی نەهێنا لەم کردەوانە و خوا تەوفیقی نەدا بۆ ئەم نیەتانە فقد حرم خیرا عظیما کثیرا خیرێکی زۆر گەورەی لەدەست دەرئەچێ ومن وفق لها هەر کەسێ خوا هیدایەتی دا لە خواردن لە خەوتن لە جل لەبەرکردن لە منازەراتی عیلمی لە نوێژ لە ڕۆژوو لە هەرچی شتە ژیانی هەمووی هات نیەتی هێنا فقد اعطی فضلا جسیما خودا فەزڵێکی زۆر گەورەی داوەتەوە داوەتێ دەی فنسأل اللە العظیم الکریم التوفیق لذلک وسائر وجوه الخیر داوا ئەکەین لە زاتی پاکی پەروەردگار نیەتمان ڕێک کاتەوە ئیمامی نەوەوی ئەفەرمێ لە هەموو کردەوەیەکمان نیەتمان حازر بێ و هەرچی کردەوەی خێر و وجوهی خێرە ئێمە تیا ئەندام بین و جێبەجێی کەین. ئەڵێ دەلیلمان چیە بۆ ئەم قاعیدەیە؟ ئەو فەرمایشتەی پێغەمبەر گیانە صلی اللە علیه وسلم پێشتر باسمان کرد لە ئەوەڵی بابەکەوە انما الاعمال بالنیات وانما لكل امرئ ما نوى بەس ئەوەت بۆ حسابەکە نیەتت لێ هێنا وانما لكل امرئ ما نوى ئەڵێ علماء اهلی لغە و اصول فەرموویانە اصولی فقه وتویانە انما بۆ حەسرە یعنی چی یعنی تەنها ئەوەت دەست ئەکەوێ ئەفەرموێت تفید تحصیل المذکور ونفی ما سواه بەس ئەوەت دەست ئەکەوێت کە نیەتت لێ هێناوە نەفی ئەوە کە کەوابوو ئەوانی تر نیەتی ئەگەر بێت و نیەت نەهێنی ئەجرت دەست ناکەوێت وقد قدمنا هذا في أول الباب لە ئەوەڵی ئەم بابە ئەومان باس کردووە وقد قالوا سەلەفی صالح ئاوایان وتووە وتوان الأعمال البهيمية ما عملت بغير نية ئەعمالی بەهیمی ئێستا ئێمە نان نەخۆین بەهیمەکانیش نان نەخۆن کۆمەڵێ شت هەیە ئینسان لەگەڵ ئاژەڵەکان تیایا مشارەکە ئەک مەسەلەن خواردن تۆ بە جۆری خۆت خواردن ئەخۆی چۆلەکەیکیش بێنە پێشایش خواردن ئەخۆ خواردنەوە تۆ بە جۆری خۆت ئەخۆیتەوە ئەویش ئەخوات جلوبەرگ ئەو تا تۆ ئەنواع جۆری جلوبەرگ ومانە ئەپۆشی و لەبەرەکەی ئەویش خوای گەورە پەڕی داوەتێ و جلوبەرگی هەیەتەوە مەسکەن تۆ ئەچی ماڵێ دروسەکەیتەوە ئەویش هێلانەیەکی خۆی دروسەکە موناکەحە و زەواج عەینە ئەم پێنج شتە ئوسولیاتن هەموو ئاژەڵەکان لەسەر زەویە هەموو گیاندارەکانی سەر زەوی مشارەکەیان هەیەتیە بۆیە عولەما ئەفەرموون ئەفەرموون ئەگەر کەسێک بێت خەریکی ئەم شتانە بێ پێی وابێ بەم شتانە گەورە ئەبێ قەت گەورە نابێ بۆ مهما کان جلی جوان لەبەر کا جلەکانی ناگاتە جلی تاوس وانیە ئەنواع و ئەشکاڵەوە تێکەڵەکە یان جارێ کەڵەشێری وایە ئەبینی بیسی ڕەنگی تایە دڵە نایە سەیریکە ئەوەندە جوانە ئایا لەناو هەموو سەرزەوی لەناو هەموو ئاژەڵەکانە یان هەموو گیاندارانە ئەزان نێرەکان دائیمە جوانترن لە مێکان بەس لە چاوی نێرەکانە نا لە چاوی نێرەکان خۆیان دائیمە ئەڵێن مێ زۆر جوانە وا نییە بەس لە حەقیقەتا وا نییە ئەسە ئینسانیش ئاوایە کەسێک لە دوورەوە سەیری کە ئەڵێ پیاوەکان زۆر جوان باشە ئێمەش هەروەها سێرەکەین کەڵەشێرمان بەلاوە جوانترە باشە شێرتان بینیوە ها ملی و ئەوانە ئەوە نێرەکەیان باشە تاوس عینەن ئەوەی کلکی ئەکاتەوە خۆی ئەنوێنێ ئەوە خۆ نێرەکەیانەوە ئەزان دائیمە نێرینەکان جوانترین ئەمانە ئینسان ئەگەر خۆی مەشغوڵ کە مەسە یەکێ بڵێ وەڵی کاکە ژیان یعنی خواردن ئێجا خۆ تۆ چییە خۆی یعنی فیلێک بێنە لایەنی کەمەکەی 500 کیلۆ ئەخۆ باشە ئێ تۆ چییە خۆی ئەوەنە دوو ئەوەنە ئەخۆ چی پێ خۆ حتا ئەفەرموون ئەفەرموون سێرکە لە قووەتی عەزەڵاتە ئەڵێن ئەگەر کێچێک بێنی کێچێک باشە ئەڵێن ئەگەر یەک باز بدا و کێشە بچوو بچوو. ئا ئەوە بکە هەرچۆنێ وە بکە نیو مەتر خۆی بەرزەکاتەوە خۆی خاتەوە سەر زەوی. باشە ئەڵێن ئەگەر هێزی ماسولکە بدرێ بە کێچێک باشە هێزی ماسولکەی ئینسان بدرێ بە کێچ ئەڵێن ئەم هێزی ماسولکەیە ئەوهایە ئەگەر هێزی ماسولکە بدرێ بە ئینسانێک یعنی هی کێچێ بدرێ بە ئینسانێ ئینسانێ ماسولەکانی بەقدەر کێچەوە بێ لەگەڵ ئاوای کرد ئەگاتە ناو هەورەکان بە یەک باز چونکە ئەم گەورە و حەجمەکەی گەورەیە بەقوت بۆیە ئەگەر بەهێز بووە کێچێک خوا ئەو هێزە زۆرە نەدە ئەی ئێوە ئەم زیڕ زیڕەتان بیستووە شەوان ئێستا مەوسیمیەتی مێشکی خستوین قوڕگی باریک ئەوە نەوێ بە حاڵ زریک زریک زری خەریکە مێشکە خەتەوە جا خۆ قوڕگی بەدە قوڕگی ئینسان هەبووە هەر ڕامان نەکرد وێڵێن ئینسان ئەگەر قووەتی ئەوی بدرێتێ لەم سەری زەوی هاوار کە لەو سەری زەوی خەڵی گوێ لێتی لە هەموو شتەکە مادیەکانە تۆ لاوازتری لە گیاندارەکان تەنها و تەنها لە عەقڵا لە پێشیانی. ئەفەرموون ئەعمالی بەهیمی چییە؟ ئەعمالی ئاژەڵی کە ئینسان بیکا ئەڵێن هەر کردەوەیەک لە ئینسانە نیەتی نەهێنا لەبەر خاتی خوا بێ باشە ئەوە پێوتی ئەعمالی بەهیمی ئەعمالی بەهیمی چونکە ئەڵێن بەهیمە ئاوایە نازانێ بۆچی چی ئەکا هەر ئەچێ جێبەجێ ئەکات و تەواو باشە نیەتی نییە ئینسان لەگەڵ ئەوانە سەلیقەی ئینسان لەگەڵ ئەوان نیەتە بۆیە فەرمووی الأعمال البهیمیة ما عملت بغیر نیەت ئەعمالی بەهیمی و ئاژەڵی چییە لە ئینسانە ئینسان ئەیکا ئەوەیە کە بەبێ نیەت جێبەجێ کردو ئەفەرمێ ئەبی یەحیای کوڕی ئەبی ثابتی تابعی مەشهور ئەبی یەحیای وەلی مفتی کوفە لە عەسری خۆیە هەموو خەڵک بۆ لای ئەو ئەگەڕایەوە ئەڵێ زۆر کات پێیان ئەوت حدثنا ئەهلی حەدیث بوو یان حەدیثمان بۆ بگەڕەوە قسەی نەئەکرد تۆزێک ئەوەستا و ئەو مێشکی خۆی تون ئەکردەوە ئەیان و ئەدە بۆ قسە ناکەی دڵمان تەقی ئەی فەرمو ئەی فەرمو حتى تجيء النية دە پەلە مەکەن با نیەتەکەم دامەزرێ ئەوجا حەدیثتان بۆ باسە چونکە ئەوانە ئەیان زانی مهلەیەک ئەوەستان حتا تۆ ئەتەوێ سەدەقەیە بکەی مەیکە تۆزێ بوەستە نیەت بێنە ئینجا بیکە ئەتەوێ بچی بۆ لای خزمێک مەچۆ پەلە مەکە تۆزێ نیەت بێنە ئینجا دەست پێ بکە بڕۆ ئەچی بۆ لای نەخۆشێ نیەت بێنە ئینجا بڕۆ سفیانی ثەوری ئەفەرموێ سبحان اللە نیەت زۆر زەحمەتە حازر کردنی زۆر کات ئاگاو لە خۆ نیە ئیشەکانەکەی ئولفەت ئەگری ئەفەرموێ ما عالجت شیئا اشد علی من نیەتی هیچ شتێک نیە بە ئەندازی نیەت و معالەجەکردنی نیەت ناڕەحەت بێ لەسەرم یەزیدی کوڕی هاڕوون ئەفەرموێ، ما عزت النیە فی الحدیث الا لشرفه، ئەڵێ بۆچی نیەت لە کاتی حەدیث گێڕانەوە نایەت؟ ئەڵێ چونکە زۆر گەورەیە، حەدیث زۆر گەورەیە، ئەبێ زۆر خۆت مانوو کەی حەتا نیەتت لەبەر خاتی خوا بێ بەیانی کەی و باسی کەی بۆ خەڵک. ابن عباس زۆر کات ئینسان ئەڵێ باشە بۆچی من علمم پێ لەبەر ناکرێ؟ ئای خوێنمەوە لە بیرم ئەچێتەوە پێم لە ئەفەرمێ انما یحفظ الرجل علی قدر نیته باشە بە ئەندازی نیەتە ساغەکەت لەگەڵ خوا خوا حفظت ئەکاتەوە ئەو مەبە زۆر لە سەرەتا نییە چونکە لە سەرەتا ئینسان هەر مانوو ئەبێ سەد جار دێڕ ئەخوێنیتەوە پێو ناخوێنێت و دەی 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 دوای ڕای ئەمە فەقێ هەبوو جاری وە هەبووە دوو حەرفی پێ لەبەر نەکراوە دوو کەلیم بەڵام دوای سێرم کردو دوو لاپەڕی بە کامیلی لەبەر کردو توانای پیا کرد چۆ بە مومارەسە ئەبێ بەڵام ئەفەرمێ ابن عباس ئاگات لێبێ حفظی ئینسان بە ئەندازی نیەتەکەیەتی حەتتا نیەتەکەت باشتر بێ بۆ خودا خودا زیاتر دەرگای حفظی لێ ئەکاتەوە ئەفەرمێ انما يعطى الناس على قدر نیاتهم بە ئەندازی نیەتەکەتە خوای گەورە پێتان عەتا ئەکات لە علم لە فقه لە ڕەوشتی بەرز لە خزمەتکردنی دین بە ئەندازی نیەتە ساغەکەت. گەورەمان ئیمامی شافعی ئەفەرمێ وەڵاهی پێم خۆش بووە خەڵک هەموو ئەم علمە بزان ئەو علمەی کە بە منە ئیمامی شافعی ئەفەرمێ هەمووی فێر بن یەک حرفیشی نەڵێن ئیمامی شافعی وای وت مهم ئەوەی علمەکە بڵاو بێتەوە خەڵک فێری قسەیەکی زۆر گەورەی ئیمام یان ئەفەرمێ والله لەگەڵ هیچ کەسێکا منازەرەم نەکردووە مناقەشەکەم ئیلا حەزم کردووە ئەو زاڵ بێ بەسەر منە ئەفەرمێ، حەزم کردووە لەگەڵ هەر کەسێکا موناقەشە کەم خودا حەق لەسەر دەستی ئەو بەیان کات و ئیعلان کا. ئەفەرمێ، ما کلمت احدا قسەم لەگەڵ کەسا نەکردووە قط الا احببت ان یوفق و یسدد و یعان حەزم کردووە تەوفیق لای ئەو بێ، ڕاک پێکان لای ئەو بێ، خوا هاوکاری ئەو بکا، وتکون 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 علیه رعایە من اللە تعالی وحفظ حەزم کردووە ڕعایەتی خوا و حفظی خوا بەسەر ئەو کەسەوە بێ کە موناقەشەم لەگەڵا کردووە. ئەبو یوسف ساحێبی گەورە و تەڵەبەی گەورەی ئەبو حەنیفە ئەفەرموێ، ئەرید. علمكم اللە تعالی باشە بە علمەکانتان باش محاولە بکەن کە مەبەستان تەنها خودا بێ جل جلاله. فإني لم أجلس مجلسا قط أنوي فيه أن تواضع إلا لم لم أقم حتى أعلوهم. ئەڵێ هیچ مەجلسێ نەبووە تیا دانیشتم نیەتم ئەوە بێ تەوازع جێبەجێکەم لە حزوری خوایە خوا منی بەرز کردەوە بەسەر خەڵک. بەڵام لە هەر مەجلیسێکا بوو بم پێم وستبێتم زاڵ بم بەسەر خەڵکەکە و دەرکەوم و ئەوانە ئیلا خوا فەسحی کردووم و منی شکاند. بۆیە نیەتەکەت لەبەر خاتی خوا بێ لەبەر ڕەزامەندی خوا بێ لە هەموو کردەوەیەک. طبعا طبعا کاتێک کە تۆ ئەتەوێت نیەت بێنی ئیتر لەبەر چی لەبەر عەمەلەکەی تۆ بە نیەت گیرە ئەبێ لای خودا. بۆیە لێرە شەیاتین هەر هەموو لەسەر کۆ ئەبن و جەنگ لەگەڵ ئەکەن نەفسی خۆت جەنگ لەگەڵ ئەکا باشە حەزەکانت حەزەکەی خەڵک بتبینێ و باست کەن و باشە ئەتەوێ دەرکەوی لەناو ئەم فەیسبوک و نازانم تۆڕە جاڵجاڵۆکەی ئەنتەرنێت و ئیتر ئەمانە هەمووی پاڵت پێوەنێ ئەبێ ئەم حەزانە هەر هەمووی بکەیتە خاتری خودا خودایە من دەرکەوتنەکەشم لەبەر زاتی خۆم نییە من حەزەکەم ئەم کەلیماتی حەقەی تۆ بڕوا لە زمانی منەوە نەبێت لە زمانی هەر کەسێکەوە بۆیە گەورە پیاوەکان هەندێک لە دوعاکانیان فەرموویانە خودایە لە پێش چاوی خۆمان بچووکمان کەرەوە لە پێش چاوی خەڵک گەورە خۆمان وا نەزانین ئیتر گەورەین و حیچمان نێشێتەوە بۆی دائیمە ئینسان بەسەر خۆیان بشکێتەوە چونکە لە جەنگێکی زۆر گەورەی ئاسان نییە نیەت حاضر بێ. ئەبێت جەنگ کەی لەگەڵ خۆتا. ئەچیتە ناو مزگەوتەوە بە پەلە پەل یەکسەر ئاوا مەکە اللە اکبر نوێژ دابەسی دە پەلە مەکە بزانە نوێژ بۆ کێ ئەکەی چۆن ئەکەی لە مەقامی کێ وەستاوی هەر شتێک ئەو کتێبەکە یعنی ئەتەوێت دەرس بخوێنی بە پەلە مەیە دانیشە دەرس بخوێنی باش خوا دڵم ساخ کەرەوە لەبەر خاتری تۆ ئەم کەلیماتانە بخوێنم لەبەر خاتری تۆ خوایە گیان لە دڵما بچەسپێ لەبەر خاتری تۆ بیڵێمەوە جارێکی تر هەر شتێک لەمان حتا پۆشاکێ لەبەرەکەی حتا نانێک ئەخۆی ئەوەی عادەتە لە ژیانە هەمووی ئەبێ ئەم جەنگە بکە ئیستحضاری نیەتت کە ئەمەش دەروازەیەکی زۆر گەورەی ئەگەر خودا جل بە کەسێکی عەتاکە فقد أعطي الخير كله هەموو خێری پێ بەخشراوە. داواکەین لە زاتی پاکی پەروەردگار خوایە ڕەحمەتی خۆت بەسەرمانا ببارێنە کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە یا ڕەبی خوایە دڵمان بە ئاگا بێنەرەوە لە غەفڵەت ڕزگارمان کە لەناو یەقزەتا بمان ژێنە خوایە بمانگێڕە لەو عەبدانەی کە هەمیشە نیەتەکانیان حازرە یا ڕەبی خوایە نیەتەکانمان ساغ کەرەوە ڕێک کەرەوە حازر کەرەوە یا رب العالمین آمین آمین والحمد لله رب العالمین وصلی الله على سيدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی منیش و ژبوری خوا لێمان قبوڵ کەی.